وەک دەزانین دەوامی زانکۆ و پەیمانگاکان وا دەست پێ دەکاتەوە لەوانەیە ئێوە کاتێک ئەم ڤیدیۆ دەبینن ئێستا لەوانەیە مانگی 11 بێت سەرەتای مانگی 11 بێت و ئەم ڤیدیۆی من دەبینن لە ئێستادا دەوامی زانکۆ پەیمانگاکان لە هەرێمی کوردستاندا دەستی پێکرێت لەوانەیە لە پارێزگای و لێ زووتر دەست پێکرۆ وەک لە سلێمانی یاخود بایکۆتە بێت شتێکە بێت بەڵام گرنگ ئەوەیە لە مەبەستی من لەم ڤیدیۆ چیە هەر یەکێک لە ئێمە یاخود لە ئێوە کاتێک دەچێت بەرەو زانکۆ پەیمانگە هەر بەشێکە وانەیەک هەیە تایبەتە پێی دەوترێت وانەی کۆمپیوتەر کە نیوەی ئەم وەرزە دەیخوێنن. ئەم وانەیە تایبەتە بە کۆمپیوتەر و پارچەکانی کۆمپیوتەر و ئەو بەرنامانەی کە لە کۆمپیوتەردا بەکاردێن و ئەو بەرنامانەش کە تەڵەبەی زانکۆ پێویستی پێیەتی. من لەم ڤیدیۆیەدا بۆ ئێوە ڕوون دەکەمەوە پارچەکانی کۆمپیوتەر چییە بە شێوەیەکی بە شێوازێکی کورت ئیشەکەی و ناوەکەی و هەروەها بەرنامەکانی کۆمپیوتەر چیە و چ بەرنامەیەکتان پێویستە و فێرکاری بەرنامەکەش. بینەر بن تا کۆتایی و ڵایک و share و subscribe لەبیر مەکەن intro با ببینین و دەگەڕێمەوە لاتان. سڵاوی خوای گەورەتان لێبێت سید محمدتان لەگەڵدایە لە تێک پڵەسەوە خۆم بە خۆشحاڵ زام لە ڤیدیۆی تازە گەڕامەوە لای ئێوەی خۆشەویست لە ڤیدیۆی ئەمڕۆمدا من باز لە مۆبایل ناکەم بەڵکو باسەکەی من جیاوزە و باز لە کۆمپیوتەر دەکەم دەمەوێت بە شێوازێکی گشتی و بە خێرایی تێتان بگەێنم کۆمپیوتەر چیە و لە چ بەشێک پێی دەچوت چ جۆرێکە؟ لە سەرەتادا دوو دەستەواژەی جیاواز هەیە کە ئێمە بەکاری بێنین. لاپتۆپ بریتیە لە لاپتۆپێک کە بچووکە و لەگەڵ خۆت دەیگواستەوە دەیبێتە شوێنە. PC یاخود desktop بریتیە لە کۆمپیوتەرێکی گەورە کەوا شاشەیەک و کیبۆرد و شتەکانی خارجیە و کۆمپیوتەرێکی گەورە دادەنێیت و لەملاوە desktop یاخود پێی دەڵێن PC. ئینجا کۆمپیوتەر دابەش دەبێت بەسەر دوو بەشدا. بەشی یەکەمیان بریتیە لە hardware و بەشی دووەمیشیان بریتیە لە software. hardware بە زمانی کوردی واتا ڕەقەواڵە، ڕەقەواڵە چیە؟ واتە ئەو شتانەی کە تۆ بە چاوت دەیبینی. بۆ نموونە ئەو پارچانەی کۆمپیوتەر، خەریتەیە، RAM ە، hard ە، ها ئەم شتانە تۆ بە چاو دەیبینی، دەستی لێ دێ. ئەمانە هەموویان پێی دەوترێت hardware، بە زمانی کوردی واتا ڕەقەواڵە. software چ بوو؟ software بریتیە لە نەرمەواڵە، واتا سیستەم، ئەو شتانەی کە تۆ بە چاو دەیبینی، بەڵام شتەکە لە واقعدا بوون، یانی شتێکی خەیاڵی. بۆ من لە تۆ سیستەمی مۆبایلێک بەکاردێن، خۆ بە چاو دەیبینی، بەڵام نازانی سیستەمەکە چیە، فلاشە، ئاسنە، پارچەیە، چیە. ئەمە software لە hardware دا بریتە لە پارچەکانی کۆمپیوتەر کۆمپیوتەر لە چەند پارچەیەکی سەرەکی پێک دێت با من پارچە پارچە بۆتان ڕووکەمەوە بە شێوازی خێرم پارچە یەکەمان بریتە لە CPU ناوەکەم بە تەواوەتی بۆ نووسین بە دوور و درێژی CPU واتە processor یاخود چارەسەرکەر بە زمانی کوردی چارەسەرکەر کاری چییە ئەم کاران یاخود ئەم عملی کە کۆمپیوتەر دێکە کردارەکانی ناو کۆمپیوتەردا لە ڕێگەی چارەسەرکەرەوە ئەنجام دێت ئەم چارەسەرکەرە زۆری هەیە و ناوچی هەیە و خێرای تایبەت بەخۆی بەڵام ئەوەی کە لەسەر ئێوە پێویستە بیزان وەک خوێنکارێک کە تازە بێ ئەم بەشەت هەبێ ئەم دەرسەت هەبێ لە زانکۆ ناوەکەیەتی کە بە دوورودرێژی بۆم نووسیون و هەروەها چارەسەرکەر وەک گوتم ئیشەکەی تەنها بەڕێوەبردنی کارەکانی کۆمپیوتەرە پارچەیەشترمان هەیە کە هاوکار لەگە چارەسەر پێی دەگوترێت RAM RAM یش ئەمە ناوەکەیەتی کە نووسیمە RAM یش بە هەمان شێوە کاتێک تۆ چەند بەرنمەیەک دەکەیتەوە بۆ منە سێ چوار بەرنامەت کردووە دەچیتە ئەم بەرنامە دەچیتە ئەم بەرنامە دەچیتە ئەو فایلێک کە کردووە لە شوێنی خۆی ماوە بەبێ کێشەی یان بە خێرایی بەرنامەکان دەکاتەوە یان لەم فایل لەم بەرنامە دێ ئەم بەرنامە شتێک داخل دەکەیت قورس نییە RAM ە RAM ئەم کارێتی کە ئەمەش ناوی RAM ە و کارەکەشم بۆ نووسی پارچەیەشترمان هەیە بریتە لە motherboard motherboard واتا بناغەی دایک motherboard لە لاپتۆپ لە کۆمپیوتەر پارچەیەکە ئێمە توانین بچۆن بە زمان جواب بڵێن خەریتەیەکە خەریتەیەکی گەورەیە دانرا ئێستا ئەم خەریتەیە RAM و پارچەکانی تر پێوەست بە motherboard دەکرێن لەسەر ئەم بناغەیە دانرێ ئەم بناغەیە پێی دەوترێت motherboard دەتوانین بڵێن بناغەی دایک پێناسەکەیشم بۆ نووسیم و هەروەها پارچەیش تریشمان هەیە کە بریتە لە hard hard ئەم بەشەیەکەوە تۆ پشتەکانی کۆمپیوتەرەکەتی لەسەر تۆمار دەکەیت دوو جۆری hard مان هەیە HDD SSD hard ی HDD hard ێکە تاڕادەیەک خاوە نرخەکەشی هەرزان بەڵام hard ی SSD تا ڕادەیەک بەهێزە و خێرایە و قەبارەشی بچووکترە و نرخەکەشی گرانترە و خێراتری شەر کۆمپیوتەر hard ی SSD بێ زووتر هەڵدەبێت لە پێکردن لە کردنەوەی بەرنامە لە هەموو شتێک لە نەقلکردنی داتا و زانیاریەکانیش جا ئەمە hard ەکانە و جۆرەکانیتی کە بۆ ئێوەم باس کرد پارچەکانی تریش کە بمێنێتەوە ئەمانە زیاتر ئەو پارچان کە ناو ناوی کۆمپیوتەردا هەنە و دوو دەستەواژە شتێک کە لە کۆمپیوتەردا بەکاردێت input output input واتە ئەو شتانی کە پێوەست دەکرێن بە ناوە هەر ناوەکە خۆیتی input واتە ئەو شتانی کە پێوەست دەکرێن بە ناوە بۆ منە تۆ فلاشێکە دەیخیتە کۆمپیوتەرێک و هەم معلوماتەکان زیت ناو کۆمپیوتەر ئەو USB پێی دەڵێن input بەڵام output ئەو شتێ واتە تۆ wire ێک لە کۆمپیوتەرەکەتەوە دەردەچێ بۆ شتێک کە لە دەرەوەی کۆمپیوتەرەکەی واتە شتێک لە دەرەوەی کۆمپیوتەرەکەت نیشانی دەدا یاخود شتێک کە لە دەرەوەی کۆمپیوتەرەکەت کار دەکات پەیوەست بکە بە کۆمپیوتەر پێی دەوترێت output. ئەم کاڵانەی کە output ن وەک keyboard، keyboard تۆ wire ێک لە کۆمپیوتەرەکەت دێخی لە دەرەوە کاری پێ دەکەی، wire ی HDMI کە data show ی پێ کار پێ دەکەیت یاخود کۆمپیوتەر دەیدەیتە سەر شاشەیەک monitor ێک هەر شتێکە output ە. speaker، بڵندگۆ، گە بڵندگۆی ناو کۆمپیوتەرەکە نا ناو لاپتۆپ و بابتان نا ئەوەی کە تۆ خارجی دانێک لەم ناو لا دادنێ ئەمانەش output ن. دەستەواژەکان بزان input output. ئینجا ئەوەی کە من دێمە سەری بریتیە لە software، ئەو بەشەیە کە ئێوە کارتان پێ دێت. software کۆمپانیای مایکرۆسۆفت کۆمپانیایەکی ئەمریکی خاوەندارێتی لە ویندۆز دەکات سیستەمی ویندۆز ئەم لاپتۆپانێک کە ئێمە هەمانە لە زانکۆ بەکاردێنین زۆربیان جگە لاپتۆپەکانی ئەپڵ هەمی software ی تایبەت بە کۆمپانیای مایکرۆسۆفتی لەسەرە کە پێی دەوترێ ویندۆز ویندۆزەکانیش حوتمانی هەشمان هەیە دەمان هەیە نوێترینشی یازدەیە کەمان ئێستا لەناو ئەو لاپتۆپانەیە بەڵام بەس گشتەوەی کە لاپتۆپان ئێستا هەنە لە بازاڕ یاخود ئێمە بەکاردێن ویندۆزی دەیان لەسەر یاخود نوێترین ویندۆزیان سەر کە ویندۆزی یازدەی منە هەشە ویندۆزی کۆنتریشی لەسەر بێ. ویندۆز کاری چیە؟ سیستەمێکی کۆمپیوتەرە لەلایەن کۆمپانیای مایکرۆسۆفتەوە بنیات نراوە. ئەم سیستەمە کۆمپیوتەر لەسەر کار پێ دەکا و کار پێکەری کۆمپیوتەر وەک چۆن ئەندرۆید و iOS ئێمەش بەم شێوە کار پێکەرە. ئینجا ئەو بەرنامانەی کە بۆ خوێنکارێکی زانکۆ گرنگن یاخود بۆ ئێوە گرنگە. بە شێوازێکی گشتی ئەو بەرنامانەی کە لە زانکۆ دەیخوێنن یاخود بەکاری دێن یاخود پێویستانە بریتە لە مایکرۆسۆفت ئۆفیس. مایکرۆسۆفت ئۆفیس چیە؟ وەک لە سەرەتادا پێم گوتن کۆمپانیای مایکرۆسۆفت خاوەندارێتی لە بەرنامە سیستەمی کۆمپیوتەرەکە کە ویندۆزە ئەم کۆمپانیایە بەرنمەیەکی دیاری کراویشیە کە پێی دەگوترێت مایکرۆسۆفت ئۆفیس مایکرۆسۆفت ئۆفیس چۆنە و چیە مایکرۆسۆفت ئۆفیس package ێکە یاخود بڵین کۆمەڵە بەرنمەیەک لە خۆی دەگرێت کە ئەمانە عایدی بەرنامەی مایکرۆسۆفت ئۆفیس یاخودە تۆ دەڵێ ئۆفیس خەڵک تێدەگات ئەمانەش کۆمەڵێک بەرنامە لە خۆی دەگرێت مایکرۆسۆفت ئەکسل وۆرد پاوەرپۆینت چەند بەرنامەیەکی تر بەڵام ئەوەی کە بۆ خوێندکارێکی زانکۆ گرینگە بریتە لە وۆرد پاوەرپۆینت هەندێک جارش ئەکسل بەر لەوەی کە من باسی ئەم بەرنامانە بکەم لینکێکم لە description بۆ ئێوە داناوە مایکرۆسۆفت وۆرد و پاوەرپۆینت و ئەمانەوەتە ئۆفیس package ەکە بەگشتی کە ئەم سێ بەرنمەیە لە خۆی دەگرێت بۆم داناون لەم لینکەوە دەتوان دایبەزێنن مۆدیلی 2016 crack کراوە هەموو شتێکە بێ کێشەیە توان ڕاستەخۆ بەکاری بێنیت ئەوە نییە پارە بدەیت بە سیدی بکڕی شتێک ئادا بزان شتەکەشی زۆر زۆر ئاسان هەر لینکەکە بکە و download لێدە بەڵام antivirus کۆمپیوتەرەکەت کوژاند بێتەوە تاو extract ی دەکەی و set up ی دەکەی ئەم لینکە لە description دایە با بێمە سەر باسی بەرنامەکان مایکرۆسۆفت وۆرد بەرنامەیە کە زیاتر بەکاردێت تایبەتە بە typing واتە نووسین بۆ منە مامۆستا راپۆرتێک دەدات بە تۆ دەڵێ راپۆرتێکم بۆ بنووسە تۆ لێ چ دەکەیت مایکرۆسۆفت وۆرد دەکەیتەوە font ی تێدا دەتوانین font ش داخڵکەی font دابەزین داخڵیکرد لەسەرەوە ناوی بەشەکەت مامۆستایەکەت گروپەکەت شتەکانی خۆت دەنووسی هێڵکەیڵێک دادەنێت ئەم بابەتە دەنووسی font شتەکە دیاری دەکەیت و وێنە دەخەیتە ناوی مایکرۆسۆفت وۆرد بەکاردێ بۆ نووسینی راپۆرت باشە و هەروەها بۆی بتوێ لە بەرنامە فێربی زۆر زۆر ئاسانە واتە شتێکی ئەوەندە گرانە هەر لە یوتیوب بنووسە فێرکاری وۆرد یاخود بنووسە مایکرۆسۆفت وۆرد کوردش یەکسەر دەتداتێ فێرکاری گەلە گەلێک زۆر یعنی هەر دوو سەعات تەماشاکەی بەسە فێری و بەرنامەیەکی زۆر زۆر سادەیە بەرنامەی دووەمیمان بریتە لە پاوەرپۆینت هەرێکە کە ئێوە لە زانکۆن لە پەیمانگان مامۆستا داوای سیمینارتان لێ دەکات بێگومان سیمینار بە چ بەرنامەیەک دروست دەکرێت و بە چ بەرنامەیەک پێشکەش دەکرێت بە بەرنامەی پاوەرپۆینت دروستە بەرنامەیەکە کە پێی دەوترێت پاوەرپۆینت ئەگەر هاتوو ئەم ڤیدیۆی ئێمە خوازیاری زۆر لەسەر بوو داواکاری زۆر لەسەر بوو دەتوانین ئەو کات فێرکاری پاوەرپۆینت و وۆردش بۆ ئێوە دابنێن چۆنێتی کارپێکردن و دروستکردنی بابەتەکانتان مایکرۆسۆفت کە باسم کرد خاوەنداتی لە بەرنامەی پاوەرپۆینتەکە پاوەرپۆینت ئەم بەرنامەیە بەکاردێت بۆ دروستکردنی سیمینار سلایدەکانی کە لەم بەرنمەیەدا هەیە سلاید سلایدی چارگۆشەین ئەم سلایدانە هاوتان بە نیو A4 واتە تۆ سلایدێکی مایکرۆسۆفت پاوەرپۆینت دروست بکەیت دەکاتە نیو A4 نیو A4 نیو A4 ئێوە ئەم مایکرۆسۆفت پاوەرپۆینتە بەکاردەهێنن بۆ چ بابەتێک بۆ بابەتی دروستکردنی سیمینار هەر سیمینارێکتان هەبوو بە پاوەرپۆینت دەیکەن پاوەرپۆینتیش بەرنمەیەکی باشە واروا زۆر ئاسانە بەکارهێنانی تۆ box ێک دەکەیتەوە text ی خۆ دیاری دەکەیت وێنەیەک زیاد دەکەیت و لەسەر data show پێشکەشی دەکەیت و لە بەشی سەرۆشدا نووسراوە transition واتە ئەم effect دەدەیتە جوڵە و شتەکانی خۆی ئەم بەرنامەیەش بە هەمان شێوە فێرکاری هەیە بە زمانی کوردی کەوا باز لەوە دەکات چۆن سیمینار دروستکەیت چۆن ئەوە بکەیت quality effect هەر شتێک لەم بابەتانە دەتوانیت بە پاوەرپۆینت ئەنجامی بدەیت و هەروە بەرنامەی سێمان مایکرۆسۆفت ئەکسلە مایکرۆسۆفت ئەکسل زیاتر بۆ کاری خشتە بەکارێت یاخود کارێکی ژمێریاری خشتە بە وۆردیش دروست دەکرێت بەڵام ئەکسل زیاتر بۆ ئەم مەبەستە بەکارێت تۆ خشتەیەکی پێ دروست دەکەیت ناوی کەسێک نمرەکەی کۆی گشتی نمرەکەی بۆ منە کەسێک کە مامۆستایە جا لەوانەیە مامۆستا داوات لێ بکات بۆ ڕاپۆرت بڵێ خشتەیەکم بۆ دروست کە لەوانە شۆنەکە بەڵام حەسەب ئەو بەشە و شوێنێ بەڵام ئەمیش ئەم بەرنمەیە و فێرکارێکی زۆرە و هەروەها لە social media کان بە تایبەت تیکتۆک کۆم بابەتانە لە جیاتەوەی کاتی خۆتان بە شتێکی بێسوود بکوژن چەند چەندین گەنجی بەهرەمەندی کورتێ فێرکاری ئەم بەرنامادانەیە ڕۆژانە دە دەقە سەیریکە یاخود دوو سێ ڤیدیۆ سەیرکەی با یەک دوو سەعات سەیرکەی تەواو لەم بەرنامانە شارەزا دەبی ئەمە تەواوی ئەو شتانە بوو کەوا لەسەر کۆمپیوتەر کە ئێوە پێویستە بیزان پارچەکانم بۆ نووسین باسم کرد input و output جۆری پارچەکان ناوەکانیان بە ئینگلیزی ئەگەر بێتەوە مامۆستا داوای ناوەکانتان لێ بکە و پێناسەکانیشم نووسیوە و هەروەها کارەکانیشیان ئەگە مامۆستا لێت پرسێ عملیەکە چۆنیان چۆن کار دەکەیان بە خۆت بتەوێت شارەزا بیت software ەکەش بۆم باسکردن و ئەو بەرنامانی کە ئێوەش کارتانی پێ بە هەمان شێوە بۆم باس کردوونە فێرکاری بەرنامەکانیش وەک وتم بگەڕێن لە یوتوب زۆر زۆر ئەگەر ئەم ڤیدیۆش خواست لەسەر بینەری زۆر بوو داواتان کرد بەسەر هەردوو چاومان ئێمەش دەتوانین فێرکاری ئەم بەرنامانە بۆ ئێوە دابنێین ئەگەر حەزتان بەم جۆرە ڤیدیۆیانە بوو ڕای خۆتان بڵێن و شتی ناوازەتریش دەبینن هاوڕیانی ئازیز شتێکی تر کە من بیرم کەوتەوە و دەمەوێت بە ئێوەی بڵێم ئەم بەرنامانەی کۆمپیوتەر کە تۆ خوێنکارێکی لە زانکۆ کارت پێێتی یاخود ئیشت پێی دەبێت بلاپتۆپێک دەتوانێت ئەم کارەکە بۆ مۆبایلیش دەکرێت بەڵام تۆزێک زەحمەترە ماندووکەرە بێزارە لاپتۆپێک کە ئەم کارانەت بۆ بکە بڕوا بکە نرخەکەی بە 200 دلار بێ زۆر زۆر گونجاوە یعنی تۆ لاپتۆپێکی سادە بکڕیت processor ی نەوەی هەشتەم بێ نۆیەم بێ Intel بێ لاپتۆپێکی سادە بکڕیت بە 200 دلار 180 دلار یاخود شتێک کەمتر زیاتر بەم نرخانە لاپتۆپێکی تەواو باش دەکرێت ئەم نیشانە بە زیادەوە بۆ دەکات چکەم بەرنامانە هیچ کۆمپیوتەرێکی بێزی نایە بۆیە ئەگەر بەتەما بوون لاپتۆپێک بکڕن یان دەتانێت لاپتۆپێک بکڕن لاپتۆپێکی دەستی دوو بکڕن بە نرخێکی لەم جۆرانە لێی دەحەسێنەوە چونکە ئێوە کارتان بە لاپتۆپێک نییە ئەوەندە بەهێز بێ یاخود ئەوە بێت داواتان دەکەم پارێکی زۆر زۆر بە لاپتۆپ مەدەن لاپتۆپێکی لەم جۆرە بکڕن کاری ئێوە تەواو دەکات لێرەدا هاتمە کۆتایی ڤیدیۆکە و کۆتاییم بەم ڤیدیۆ دێنم سپاس بۆی بینەر بوون تاوەکو کۆتایی ڵایک و share و subscribe ی کەناڵەکەتان بیر نەچێت و هەروەها ئەم ڤیدیۆ share کەن بۆ هاوڕێکانتان بۆی زۆرترین کەس بینەری بێت ئەگەر ڕاتان لە ڤیدیۆیەکەش بوو هەر پێشنیارێکتان هەبوو یاخود هەر داواکارێکتان هەبوو لە comment بینوسن بەسەر هەردوو چاومان ڕێگە ڕێزی سید محەممەددا هاتمە کۆتای ڤیدیۆیەکە هەر شاد و بەختەوەر بن.